بێکتر گەیشتینەوە لە وانەیەکی نوێ دەربارەی دۆزینەوەی خاڵەکان یەکتر بڕین دوو نەخشە. ئەگەر دوو نەخشە وەربگرین بە نمونە بە دوو وێنە تەماشای ئەگەر ئەو وێنەی ئێفبی وێنەیەکی تر وەربگرین ناوی بنێن جی با بڵێن ئەوە جیە. ئایا لە چە خاڵە یەکتری دەبڕن؟ لە چە خاڵە یەکتری دەبڕن؟ یان لە چەند خاڵە یەکتری دەبڕن؟ خاڵ واتە ئێکس وای کە واتە ئەمەن کە داوای خاڵم لێکرا دەبێ ئێکس وای بدۆزمەوە. یەکەم جار ئێکسەکەی دەدۆزینەوە بە ئێکسانکردنی دوو نەخشەکە، چونکە بەردەوام ئەگەر باسی یەکتر بڕینی دوو نەخشەکرا ئەتوو پێویستە دوو نەخشەکە یەکسان بکەیت وەک ناونیشانە گۆرێ بگرە. یەکسانکردن یعنی یەکتر بڕینی دوو نەخشە. دوو نەخشە لەکوێ یەکتری دەبڕن؟ واتە لەکوێ یەکسانن، کە واتە ئەمن دێم جۆرەکانی پرسیاریش تەماشا دەکەم بزانین چەند زۆریشمان هەیە، بازارە پرسیار لەسەر شیکار بکەین، ئەو زدەینە سەر هاتنەوەی جۆرەکانی پرسیارش. یەکەم جار نەخشەکمان هەیە ئێڤێ کەس دەکاتە ئێکس تواند و کەم سێ، نەخشەی دوێمیشمان هەیە دەکاتە جی ئێکس ئێکسانە بە ئێکس کەم یەک. یەکەم جار کە داوای یەکتر بڕینی کرد گوتمان چ دەکەین؟ یەکسانیان دەکەین، هەردوو نەخشە یەکسان دەکەین، یعنی ئێکس تواند و کەم سێ، ئێکس تواند و کەم سێ یەکسانە بە ئێکس کەم یەک. هەردوو نەخشەمان یەکسان کرد. چمان کرد؟ هەردوو نەخشەمان یەکسان کرد. یەکتر بڕینی دوو نەخشە مانای چیە؟ یعنی یەکسانکردنی دوو نەخشە. ئەگەر یەکسانمان کرد، تەماشای بکەین بزانین ئێکسەکان توانیان جیاوازە، دەبێ ئەمن لای ڕاست بکەمە سفر. ئەگەر توانی ئێکسەکان جیاواز بوو، لای ڕاست بکە سفر. ئەگەر توانی ئێکسەکان وەکو یەک بوو، ئێکسەکان لە لای چەپ دەبن، ئەوانێ تر دەزنە لای ڕاست نەگۆڕەکان. کەواتە لەبەرەوەی ئێکسەکان توانێن جیاوازە، کەواتە ئێکس تواند و موجە بێکسی دەبینە ئێرە دەبتە ساڵە بێکس ساڵب سەی دەنووسینۆکو خۆی ئەدی ساڵبێک بستە لایەکێتر دەبتە موجە بێ. دەبێ ئەوەی بزانن ئەوە هاوکێشەیە. هەر کاتەک یەکسانەت هەبوو لە یەکسانەی پەڕیەوە دەبێ نیشانەکانیان پێچوانە بکەینەوە. لەبەر ئەوەی ساڵبێک بۆ موجە بێک، موجە بێکسش بوویتە ساڵب یەک. ئێستا ریزی دەکەن لە توانی گەورە بۆ توانی گچکە، ئەوە ئێکس تواندووە، ئەوە کەم ئێکسە. ئەدی ساڵب دوو کوێچ ساڵب سێ کوێچی بکەین دەکاتە چەند؟ ساڵب دوو یەکسانە بە سفر. چ دەکەین؟ سێ ڕادەیە. هاو بەشمان نییە چۆکەیت پیتەکی دووبارە نیە لە سێ ڕاد دەکەیت. کەواتە چ دەکەم؟ شیتەڵی دەکەم بە ڕێگەی تاقیکردنەوە. ڕێگەی تاقیکردنەوە بریتێ لە دوو کەوانە. ئەو ئێکس تواندووی دەکەینە دوو بەش، ڕێگی دوو جای وەردەگین ئێکس ئێکس. ئەو نیشانە چییە؟ دای دەنێمەوە. ئەو ساڵبێ جارە ساڵبی دەکەم دەبتە چەم موجەب لە کەوانەی دۆم دادنم. پاشان ئەو ژمارێ بە لەکدانی دوو ژمارە دەنووسێ. چەند و چەندمانێ دوو جاران یەک؟ دوو جاران یەک. کەواتە گەورەکە کامەیە؟ دووەکەیە. بچووکەکەش یەکە. گەورەی بنووسە و جەگچکە، چووکە ساڵب دوو کوێیەکی بکەیت دەبێت ساڵب یەک دەرچی تۆکە ڕادەی ناوڕاستە. لەبەرەوەی پێدەڵێن تاقیکردنەوە دەبێت ئەتوو لە کاتی دانان لێکدانیان بکاتە ئەوە، و ئەگەر نیشانە جیاز بوو کەمی کەی بکاتە ڕادەی ناوەڕاست. ئەوە شیتەڵی ڕێگە تاقیکردنەوەیە. ئەو جە یان کەوانەی یەکەم یەکسانە بە سفر، یان کەوانەی دووەم. ئەگەر کەوانەی یەکەم سفر بی، ساڵب دوو دەبنێ لایەکێتر ئێکس دەکاتە دوو. ئەوە ئێکسەکمانۆ دەرچوو. ئەگەر ئەو یەکەی بنە لایەکێتر دەبێتە ساڵب یەک، ئەوە ئێکسی دووەمیش دەرچوو. کەواتە دوو ئێکسمانەیە، دوو ساڵە بێک. کەواتە ئەگەر لە پرسیار گوتی چەند خاڵی یەکتر بڕینی دوو نەخشەیە، دەڵێ دوو. دەڵێ دوو یەکتر بڕینمان هەیە، چونکە دوو بای ئێکسمان هەیە. باشە، ئەگەر ئێکسەکان لە نەخشەک لەوانە دابنێم ئەدی نابێتە وای، کەواتە دۆزینەوەی وای کو دەبێتن، دەبێ ئەمن لە یەک لەو نەخشانە دابنێم کامیان لە دوو نەخشەکە بەڕێی خۆت سادەترە، ئاسانترە لۆ تو لەویاندانە، چونکە ئەنجامەکە ناگۆڕێ. کەواتە ئەوەمان پێ سادەترە، دێم یەکەم جار دووەکەی دادنم، بزانەگە دووی دانێ لە جیەکەی دادنن. تەماشایکەن ئێکسەکەمان کردە دوو کەم یەک. دوو کەم یەک کردی چەند یەک؟ ئێکسەکەمان چەند بوو؟ دوو. وایەکە چەند دەرچوو یەک؟ ئەوە یەک لە خاڵەکان یەکتر بڕنە. خاڵ بریتێ لە ئێکس وای دائیمە. کەواتە ئەگەر ئێکسەکە ساڵب یەکە بێ، دەینم دووبارە لە جی دادنم ساڵب یەکەی ئەلێرە دادنن، هە ساڵب یەک کەم یەک. لە جیات ئێکسەکەی ساڵب یەک ئەوجە کەم یەک دەبێتە ساڵب دوو. کەواتە ساڵب یەک و ساڵب دوو دووبارە دەبێتە خاڵی یەکتر بڕینی دوو نەخشەکە. کەواتە
اما لپرسیار اگه دا یکتر بین دو نقشه مال اکرا دا بی دو نقشه که یکسان بکن یکسان کردن و تا یکتر برین که یکسان مان کرد لبروی توانه کن جیاوازه همو دین نلای چپ لیکتر دکم صفه شیطالی دکم شیطالم کرد اکسکانم لو درده چی او اکسانی که درده چی تن انجامکان یا لجی یا لعف بکیف خل نقشه یک دابنه کامیان پی آسان تره که داد نه و یکر لبو درده چی که اکس وای نوسره او دبیت خال کوات دو خالی یکتر برینی هیا اگر لا هلب جاردن هاتو گوتی چند خالی یکتر برین مانه دلی دو خالی یکتر برین من هیا او شیوه یکمی پرسیاره بریتی لشی کار کردنی تا پیویست او شکاره بزانه چکا پرسیاره اتو دبی الا شکاره که انزامی خالی تر برینه که بکار منی لبو بابت اگلوانه هاقشه لکوتی نقشه بی لوانه لبو بشی چارم یان بشی سیم یان بشی بابلین پینزم بکار بیتن لبر اوی امن دبی بزانم کواتا اف اکس مان ها اکس توان سی کم اکسا جی اکس مان ها یک لسر اکس توان کم یکا که گوتی یک تر برین گوت مهنگاو یکم چیا یکسان کردنی دو نقشکا یکسان کردنی ور اف اکم انا با بنو سوا اکس توان سی کم اکس یالا جی اکش بنو سوا یک لسر چار اکس توان دو کم یک اما چه دکم دبی همی بین ملایه چی چون که توانه کن زیاوازه او راد دگ او دو اوش بی بین ملایه که تر دبتا کم اکس توان دو کم یک یکسان بسوان توان زیاوازه لای راز دکینا صفر باشه چن راد ده یک دو سه چار اگه دائما چار راد ده بو اتو دبی سب که دبی کرتی که لگو دو راد ده دو راد ده دو دو وریان گرا او دوش که ور دگری اتو هول بده کامی ان ور بگری ها بس ننیوانی نبی او حاضر کرای ها باشکا بلام لیرا دتوانم سبکم اکس ها باجور گرم اگر اکس من ها باجور گر اکس من ها باجور گر لا درسان را بردوش باس من کرده بو هر کاتک اکس ها باجور گر یعنی دبی دابشی اکس بکی چون که باس من کرده بو ها باج یعنی دابش که اکس من ها باجور گر ورا دابشی اکس بکا اکس توان سه اکس چلی رویش دو ماو او اکس بروا یک دمینه او جگل ستار اکس توان دو کم یک استاد صدا کام لبین او چار را ده که دو دو ها باشم ورگر پرت کردن بکاری نه دبی لیر دو بار ها باشا بی اگر نه غلط اگر روی دایا دو بار دبی ها باش مان ها بی ها باشا که چیا وات دو کوانا که دبی وکو یک من ها باشا که اکس توان دو کم یکا او جا اگر امن اکس توان دو کم یکم ها باش ورگر صدا مینه تا ولیرا اکس اگر اکس توان دو کمی کم مرگر صدا مینه تا و یک لسر تا اوانی ها باش دو وقت رشیان کوا اوید مینه تو دبته کوانا که دواته کوانت یان کوانی یکم اکس توان دو کمی یک سفرا یانش اکس کم یک لسر تار کوانی دو مکسانه بسفر اگر اکس بکات یک لسر دی بین لایکتر او با موزه یک لسر او اکس اگر تو دو اکس تر مانه لیرا اکس توان دو سالب یه چی دبین لایکه تر رگی دو جای ورد اگرین دبی تا موجب سالب یه چن اکس مانه سه چن یک تر برین مانه سه باشا او اکس تانه لچه دبنی متا وایکه بدوز موا لعیو یا لجی با کیف خود با لعیف که دبنین اگر یکم زای یک که دبنین تماشای کن لجایتی هر اکس اگ یک دادن دره دفتر یک توان سه یک کم یه چکه ده کاسفر که وقت خاله که بو یک و سفر اد یک سال بیه چی دانین دفتر سال بیه یک توان سه کم سال بیه سال بیه لناو کانه توان سه کم سال بیه چش او ها سال بیه درسی چکه توانه که تاکا سال بیه ادی سال بزارن سال بیه دکات سه موجه بیه که وقت بوچن سفر که وقت سال بیه یک و سفر خالی دو ما او دو خال خالی سه مانه لچه ور بگرین لیگ لستا لچه دانن با هر لا افکه دامنن اعتیاده با وقوانه بی اگل افکش من دانن لزیادی اکز یگ لستا چار ادبتا توانسه کم اوش یگ لستا که واتا او دبتا یک توانسه یک چار توانسه توانه که پرده بی چار جاران چار جاران چار دکش شستو چار کم اوش یگ لستا را دبیتا سال پازده لسر شستو چار بجری هاو باش که واته یک لسه چارش مانه بود چند درسو
سالب باز دل سر شست و چه خالق دو سه سه خالی یکتر برین مانه سه خالق ها به یکسان کردن تو توانین بی دوزینوا اوه شیوه یکمی پرسیاره اگر وطی بخوم شکاری بکم ادی اگر تماشای شیوازی هاتنوی پرسیاری بکن بابلین یک لو جورانه که پرسیار بردوام دینوا لسالان رابرد لوزاری اوش اف اکسا که داداته و جی اکسا که داداته او دو نقشا خاله داداته خاله کم بریتین ل اکس وای کوب زانم کام لمانه ولامی راستا امن دیم چه دا کام یک با یک او اکسا که سالبیه کام لیر دادنیم لیرش دادنیم دبی چه مالو درچی؟ وای کام یعنی سالبیه چی دانم لهر دو نقشا که دبیه که در بچی تماشا ریگای دوام کام لو خاله لهل بجار نکان دراون کام لو خاله لهل بجار نکان دراون پاسدانی هر دو نقشکا بکت اویان دبیت خالی یکتر برین دو نقشا معنی چیه پاسدانی بکا واتا بهای اکس خالکا لهر دو نقشکا دابنه واکا درسه یعنی همون لبو نسرای توا امن تماشای دکم او پاسدانی نک او پاسه داین نکه، او پاسه داین نکه، او پاسه داین دکه. یعنی یک صفر ولایم راسته. لبرته کب زنم پاسه دانی دکه. او یک اکس بین لجکی دانه. او یکش بین لفکی دانه. دبی انجام هر دو صفر در بته کوایکه یا دبی وایکه درسی. باش او یک لیر دانه. یک لست سر یک توان دو کمی. یک توان دو یک یک کم یک صفر صفر زار نگل سر صفر یعنی او مال بود درس او یک کمی پاس دان کرد عادی بزن هاکشی دوم پاس دان دکه نقشی دوم او یک توان سه کم یک یک توان سه یک که یک کم یک چکه دکه صفر که واته یکم دان صفر درس ولی اف ولی جکه واته پاس دانی کرد او دبیت اولای مراست عادی پرسیاری در آن زوری لوزار جاتی نوا او تن زاره کاته زاره دکاته کود زاره سه چلو زیاد دکه او زور هاتو او پرسیاره لوزاری آسانشه لگرانی نیا کبر لبگرانی به هاتو چکا وزاری هم پرسیاره کانی گران نیا هندک پرسیاری آسانه هنده چیش مامناون ده هنده شان گران ده بی استا کوب زنم کام اولایم راستا کوب زنم بابلین یک یک راستا ورا دو کم یککی لجه کس دارنه یککی دانه ده بی یک درسه یککی من دانه چند درسو یک کواتو پاس دان کرد بابین اویان یا چیل زیاد اکسی دانه دو زارن یک دو کم یکی دکایا یک ما دانه یک درسو کوات هر چون دبتا والامی راست اگر بخوم بدور درج شکاری بکم زور اعتیادیا او پرسیارا هر چون اکسان دکم اکساک درده چی دکاتا یکی لیریان لیر دادنم ایو تریشم لبا ما درده چی یعنی با شکار کردن دبی و با پاس دانه کش دبی بابین پاس دانی اوی بکم بزانین جی اکس مانه دکات تصار کم اکس اف اکس مانه دکات شش کم اکس تواندو لبروی خاله ده اکس کنداد نموایه که در بچی اتو دبی یک بیک تستیان که هر دو چی پاس دام بکا بو نمونه اما سالب یه چی دادن پینز دارتی یعنی یه چی دانه دوی پینز دارتی یعنی سالب یک دبی حف دارتی باشا بزانین ای سالب یه چی دانین پینز دارتی ورا بو شوی دایبنه ها دوباره سما کرد اکسا که سالبیه که لیره دامانه او شش کم سالبیه چی توان دو که این دکاته یک شش کم یک دکات سند پیند یعنی او پاس دانی کرد بلام نبی رابوسته دبی اوش پاس دانی بکن او چار کم اکسا که من سنده سالبیه چار که یک دبته سند پیند یعنی سالبیه که من دانه پیند درچو دبته والامی راست لبرس او حاله وریه چی دامنه الی ربزانه یک لذت یک سکه دانه شش یک توان دو شش کم یک دکاتا پنج او پاس دانی کرد باتین ایرا یک لذتی دانه مها او تیکا او تی تماشای امن دبی یه چی دابنم که یکم دانه کردی اتصن سه ای باشا امن یه چی دانه دبی اتصن درسی وایکه درسی آیا او وایکه نخیر او وایکه بله او راسته بس او هله امن دبی هر دو چانم راز بی اما یک لمرزکان ما لبیدهت باس مان کرده دبی هر دو نقشکی پاسدان بکا نوک یه چان پاسدان بکا
پرسیار هەیە ئێکس وایەکە پێکەوە نییە، تەنە ئێکسەکە ماداداتێ. تەڵەبێنێ ئاگەدارون پرسیار هەیە چمان دەداتێ؟ بەس باهی ئێکسمان دات. ئەگە بەس ئێکسەکە دابێت چە بکەین باشە؟ ئەو ئێکسێکەکە دەداتێ بۆ نمون ساڵە بیەکە. دەینم لێرە دادەنم لێرە دادن دەبی ئەنجامەکانیان یەکسان بێت. ئەنجامەکانیان یەکسان بێت چونکە ئەمن لە ئێکس وای با بڵێن تازە کە پرسیارەکەی حەلما کرد ئەو ئێکسەم دادەنەوایەکە دەردەچوو، بەڵام لێرە ئەومان نییە. ئەگە سالبێکی دابنیم دەبیت چە دەربچی نیتمان. مەرجەکە ئەوەیە دەبی ئەو جارێ ئەنجامەکانیان یەکسان دەربچن. واتە سالبێکی لێرە دابنێ، واتە سالبێکی دانێ شەش کەم سالبێک تواندو شەش کەم یەک تازە لێک مانداوە کردی پێنج، وەرە ئەوەش لێک بدەینەوە دووبارە جی سالبێک سالبێکی لێرە دانێ چار کەم سالبێک دووبارە دەبیتە چەند پێنج. ئەنجامەکانیان یەکسانە لێی ڕاستە، بەس ئەوانە هیچیان ئەنجامەکانیان یەکسان دەرناچێ. بۆ نمونە وەرە بە دی تێز بکەین، چەندە؟ سەفرە شەش کەم سفر تواندوو دەکا شەش، ئەدێوە چار کەم سفر دەکا چار، ئەوە چار، ئەوە شەش، یەکسانن؟ نەخێر، کەواتە پاسەدانی ناکا. یعنی ئاگەداروە ئەگەر بەس بەهای ئێکس درابوو، بەس بەهای ئێکس درابوو، پێویستە ئەتوو ئێکسەکان لە ئێف و لە جیدا بنێ وەڵامەکانیان ئەنجامەکانیان یەکسان بێن. ئەوە زۆری دووەمی پرسیارە. بابێن پرسیارە چی شیکارکەن. ئەوە 2023 خولیەکە لە زاری هاتبووە، ئێف ئێکسی دایتەمە دەکاتە ساڵ بەهای ڕووتی دوو ئێکس کۆ سێ کۆ شەش، وە جی ئێکسی دایە دەکاتە شەش کەم یەکس. دەڵێ بەهای ئێکس بدۆزەوە کاتێک ئێف ئێکسابی بە جی جەماعات تەڵەبێنە یەکسان. یعنی چ؟ یعنی یەکتر بڕین. یەکسانکردن یعنی یەکتر بڕینی دوو نەخشە یەک بێک تێستیان دەکەی، ئایا ئەنجامی کۆتاییان یەکسانە یان نا؟ باشە، وەرە بە سالب سێ تێست کەن. یاڵا سالب سێ لێرە دادەنێم وە لێرەش دادنێم. دانانەکەی کۆ تەمەشایکە شەش کەم سالب سێ، سالب سالب دەبتە مودەب شەش کۆ سێ دەکاتچەن؟ نۆ. ئەوە نۆ دەرچۆ. بابێنێ ئێفەکەی سالبەک لە دەرەیە دوو جارە سالب سێ کۆ سێ وە کۆ شەش، تەمەشای سالب سێمان لە جیات ئێکسەکەی دانا. ئێستا ئەوە سالبە دوو جارە سالب سێ سالب شەش، کۆ سێکەی سالب سێ، باهی ڕووتی سالب سێ سێ بەزۆ سالبی دەرەیە، ئەوەش کۆ شەش، چەند دەرچوو؟ سێ. ئەو دوو یەکسانن؟ نەخێر، کەواتە سالب سێ چیە؟ نابیتە وەڵامی ڕاست. کەواتە سالب سێ ئەگە هەو نەبی ئەوەش فڕەدرا. یعنی پرسیارە وزارەکان ئەتو دەبی خێرای کەی، نابی ئەمن ئەو سالب سێن تێست کردێ دەرنەچووە، سالبێکم تێست کرد دەرنەچوو، بێندیسە سالب سێ سالبێک تێست کەم، ئەوە سیەکەشمان فڕەدە لەگەر ئەی دێن. و ئەگە ئەو ڕاست بوو ڕاستە، ئەگە نا دیەکەمان دەمێنێتەوە. بابێنە سالبێک، یاڵا بێن سالبێکەکەی وەربگرێن. سالبێکی لە هەردوو نەخشەکەی دادەنێن، ئەگە سالبێکی لێرە دابنێن ئەو دەبێتە حەفت، چونکە سالب سالبێک شەش کۆ یەک دەکاتە حەفت. ئەگە بێن سالبێکی لێرە دانێن تەمەشایکە، ئەوە سالب دوو سالبێک کۆ سێ کۆ شەش، باشە کە سالب سێمان دانا دەرنەچوو، سالبێکمان کو دەردەچی بزانێ ها. دوو جارە سالبێک سالب دوو، دوو جارە سالبێک سالب دوو کۆ چەند کرایە؟ سێ. سالب دوو کۆ سێ یەک، لە ناو بایڕووت هەدەکاتەوە یەک، سالبەکەشی دەرەیە، کۆ چەندی دەکەین؟ کۆ شەش. سالبێک کۆ شەش دەکات چەند؟ پێنج. ئەوە پێنج، ئەوە حەفت، کە یەکسان نینە. کەواتە سالبێک کەشمان چۆ ئەی ڕاز نییە بی ڕاز نییە، سیەکار فڕەدرا بوو زوو چیا؟ کەواتە دی وەڵام ڕاستە چکە ئەو دوو نەخشەیە یەکتری نابڕن، ئەو دوو نەخشەیە یەکتری نابڕن. بینە سەر دوو پرسیاری دی یەکیان پرسیاری وزاری پارخولی یەکەمە دەڵێ ئەگە ئێف ئێکس بکاتە ئێکس کەم یەک وە جی ئێکسش بکاتە ڕەگی ئێکس کۆ پێنج، دەڵێ ئێکس بدۆزۆ بۆ ئەوە یەکسان بن. یەکەم جار ئەمن چ دەکەم؟ ئەو ئێکس چارەی لە هەردوو نەخشەکەی دادەنم بزانم وەڵامەکانی نەکسانە.
پێدانێ تەماشای چارەکە وەرە چاری لێرەدانێ چار کۆ پێنج لە ژێر ڕەگ چار کۆ پێنج دەکاتەوە لە ژێر ڕەگ دەکاتەن سێ وەرە چاری لێرەدا بنێ چار کەمێک دەکاتەن سێ ئەنجامەکان یەکسانە بەڵێ کەواتە ئەیەکە ڕاست دەرچوو ئەیەکە ڕاست دەرچوو یەکسەر بڕیارمەدە چکە لەوانێ سی بی چکە چار لێرەشە دەبیست سالبێکی تێست کەمەوە جارێ سالبێکە کو تێست دەکرێ بزانێن ئەو سالبێکەی ئە لێرەدا دەنێ ئەوە سالبێک من دانە ئەو سالبێکەی لێرەش دادنێ ئەوە دەکاتەن سالب دوو تخوا وەڵامی ڕەجی بە حەیاتی دەبیتە سالب دوو یعنی ئەگەر ئەتو بەس ئەوە دی سالب سالبێک سالبێک سالب دوو ڕەجی چ وەرگێ دەکات سالب دوو یعنی هەندە گوەڵامەیە زۆر بەسەریعی بەخێرەیە ئەتو دووری دەخێوە بۆن من ئێستا سالبێک کۆ پێنجکێ دەکاتە ڕەجی چاری دووە یعنی ئەتۆ ئەگەر یەکەکە دیت لەوەی با بڵێن کردیە سالب ئەو ڕەگە بە حەیاتی سالب دەرناچی لەگە سالب لە پێشەوی ئەنجام سالب دەرناچی کەواتە زوو دەمانزانی ئەو سالبێکە هەڵەیە بەڵام تێستم کرد کەواتە سالبێکە هەڵەیە ئەو دەرناچ بەزەوە دەرچوە کەواتە دەبی ئەمێن ئەیەکەی هەڵبژێرم چونکە چارەکە پاسەدانی هەردوو نەخشەکەی کرد یعنی ئەنجامی هەردوو نەخشەکەی لە بمان یەکسان کرد پرسیاری ترمان هەیە دووبارە هەر لەسە ئەو شێوازەی خۆمان دوو نەخشەمان هەیە ئەوە پرسیاری بیست و سێ ناوڕاهێنانیە دەڵێتن ئەو دوو نەخشەیە لە کام لەم خاڵانە یەکتری دەبڕێن ئەمە پاسەدانیار بەکاردێنێ گوتمان بەڵام وەرە ئەو پرسیارە تەلەبەژەیە حەزی لێ شیکارەکەش بزانی وەرە شیکارەکەشتان لە بۆ بکەم هەم پاسەدان هەم شیکار کامە دەوێ حازرە وەرە یەکەم جار یەکسانیان بکە یەڵا با یەکسانیان کرد ئێف یەکسەکەی دێنم ئێکس توان سێ کەم دوو ئێکس توان دوو پاشان کۆ ئێکس کەم یە ئەوە ئێف یەکسەکە ئەدی جی یەکسەکە دەکە سالب ئێکس توان دوو کۆ سێ ئێکس کەم یەک ئێستا چ دەکەم لەبەر ئەتوانەکان جیاوازە هەموان دەبەمەلایە دەتوانی سالبێک و سالبێکی زوفڕە بدەیت چونکە نیشانەیان وەکو یەکە هەر یەکێ لە لای هاوکێشە چێ لە یەکسانەکەی چکە گەم پەڕیتەوە دەبیتە موجب دەبتە سفر کەواتە دەتوانی یەکسەر ئەو سالبیەکانە کورتکەنی و فڕێدەن دەبتە سفر ئەوجا ئەوانی دەمێنێت ئەوانی دەمێنێتن هەمیان بەلایەکێتە بەڵام کوو بە پێچوانی نیشانە سالبێک ستوان و دەبتە موجەبێک ستوان و موجەب سێیەکەس سالب سێیەکەس دەبیتە سفر یەڵە ڕێخستن کۆ ئەوانەی ڕادی لێکچوونە یعنی توانەکانی وەکو یەکە کۆ کەمیان بکە ئەوانەی توانی وەکو یەکە پێدەن ڕادی لێکچوو نیشانەی پێشیان وەکو یەک بوو کۆیان کەوە دژ بوو کەمیانکەوە بۆ نمونە ئەو سالب دوو یەکستوان دۆمێ کۆ یەکستوان دووە سالب دوو کۆ یەک سالب دوو کۆ یەک دەبتە سالب یەک ئێکستوان دوو سالب دوو ئێکستوان دوو کۆ ئێکستوان دوو دەکە سالب ئێکستوان دوو ئەدی ئێکسەکەی کەم سێ یەکەس بکەین ئەو سالب دوو یەکەس دەبیتە سفر ئاگاتان لێ ئێکس لە هەر سێ ڕادەی دووبارە بە هاوبەش وەرەگرە ئەوە هاوبەش چەند دەمێنێتەوە ئێکستوان دوو هاوبەش ئێکسەکرد لێستان ئێکسەک دەمێنێت هاوبەشەکرد وەرگێ چە دەمێنێت دوو یەکسانە بەسفە ئەلێرە دووبارە ئەوە بە ڕێگەی تاکردنەوە شیتەڵ دەبێ ئێکس توان دوو دەبێتە ئێکس ئێکس سالب سالب جارە سالب موجە ئەو دوا بەلێکدانی دوو ژمارە دوو جاران یەک دەکا دوو بەڵام سالب دوو کوێ چکەن دەکاتە سالبێ کەواتە شیتەڵەکەمان ڕاستە ئێستا دێن یان ئێکسەکە یەکسانە بەسفە یان ئێکس کام دوو یەکسانە بەسفە یان ئێکس کوێک یەکسانە بەسفە ئەوە سەفڕ تەواوە دەرچووە ئەو سالبێ بنە لایەکەی تر دەبیتە موجەب دوو ئەو موجەب یەکەی بنە لایەکەی تر دەبیتە سالبێک چەند ئێکس مالۆ دەرچوو سێ چەند ئێکتر بڕینمانەیە سێ کەواتە ئەو ئێکسانە چ دەکەی بە کەیفی خۆت لە یەکە چێ دابنێ کە پێت ئاسانە با لە ئێفەکەی دابنێن یەڵا وەرە سەفڕەکەی دانێ ئەوە سەفەر توان سێ دوو سەفەر توان دوو کۆ سفڕ کەم یەک ئەوانە هەموو سەفرن چ دەمێنێتەوە کەواتە سەفڕ و سالب یەک ئەوە خاڵی یەکم خاڵی دووەمیان با بێمزانن خاڵی دووەم
چیا؟ دوی دادنه یالا دوی علی هدانه دو توان سه دو دو توان دو کو دو کمیه اگه دار با دو من لجیات هر یک سک دانه هیچ تک من لینه گوریه کواتا دو توان سه یعنی دو جاران دو جاران دو دکه هشت دو توان دو چار چار جاران دو هشت دو کم یک اوه یک اگه تن لیا اوه هشتا دو توان سه اوه دو توان دو دکه چار چار جاران دو دکه هشت اوه دو کم یک چکه دکه یک ادیک هشت کم هشت دکه چند صفر یک دمینه کواتا دو دانه چند دو درچو یک اوه خالی دو ادی خالی سه هم دکه چه خالی سه هم ایفی چند مانه او جاره سالب یک یلا با سالب یک کش علی را دابنه سالب یک توان سه دو کم دو سالب یک توان دو کو سالب یک کم یک سالب یک لجاتی هر اکسک داندرا با بیم زانیم او سالب یک لبروی توانه که تاکه سالب که دمینه او سالب یک توانه جوتا نامینه دبتا یک یک جاران سالب دو سالب دو سالب یک سالب یک چجا که سالب دو سالب یک سالب دو سالب دو دکه سالب پنج به همان نشانه که اندکه نوه یعنی سالب یک و سالب پنج خاله دو سه او با شکار کردنا با او شکار نبزاین چکا جاری و لیکتر ل روبری نیان دو نقشه ل کاتی باشی پنجم ایشت پیدا بیتن دبی او اکسانه بدوزی و بکه ماوی تا کاری که وقت خود فیر شکار کردن بکه زور اعتیادیم اکسا کار من دوزیوه اگر تماشای پرسیاره که بکن ای کمان درچوا ای بزانین بیا کمان درچوا که وقت دیا که ولایم راستا دویتا ای کوبی هر دو ولایم ای براستا اگر بیتو امن شکارم نکر پرسیاره که باشه لو زهریاتو سال بیا که لیر دانه دوی چند درچه سال پیند دوی دوی لیر دانه دوی چند درچه یک اکسا که دانه دبی یکا که در بسی او هم باشی کار کردن و رگای دومش با پاسا دان پرسیار لوانه لو شوی بیتو هیچ علاجت نبی بونمونه اگر گوتی او دو نخشه یا اف اکس و جی اکس لچند خال دا یکتری هم بریا یعنی جماری خالکان یکتر بریا لخالک بریتی لدو بریتی لسی خال یکتری هم بریا یعنی یکتری هم نبریا کب زنی ولایم راست کامه یا زود زد طلبه به حالا دستیتن لچه اگه در با به حالا دستی دلیتن گورتین توان چنده وک پلی اک تماشای دکا پلی بابلی دلی توان سه کارت سه هی نه بیش توان من نیه گورتین توان دلی چنده سه کارت سه مانه گورتین توان دو بی دو مانه باشه دی به های رو توانی چنده ادی رگی دو جا ادی کرد نه بیش توان من نیه اگه در با که وقت دور که و لو رگانه که و بنای خیره سقطا اگه بنای خیره توابی مشکل من نیه بلام هندک رگا من هی سقطن دبی اگه مال خوبی شکار کردن که دی بطاعتی بکی تابزانی چند خالی یک تر برین من هیا وره اف اکس و جی اکس یک سام بکن باشا اف اکس ها کمان چیا اکس توان دو کسه ادی جی اکس من چیا اکس توان سه کوس اکسا لبروی توان کن زیازن همی دبین لعک یالا اکس توان دو کوس کم چون که آوانه تیان لیده پتانه نشانه دبین که وقت اکس توان دو کوس هیچ ها باشه که لنیوانی جماعت نخیر نیه لیگره ادی لیرا امن دبی هول بدم اوی درست بکم لیرا بلام درست کردن که کو دبی سالب دوباره ها بجور دگرم اکس دوباره ها بجور دگرم باشه که سالب اکس ماوری گوت من هر ها باشه که دوگرم یعنی دابر اگرم دابر سالب کم دب نموجا بلا مگه اکس چی لی بستینین دبت اکس توان دو که اگه اکس که لی ور بگری سه کد لبو دمینه توا اگه دارن او دو هر دوگو گویا کم که واتا دبی ها بش ور بگرم دبی ها بش ور بگرم گوتمان اگه چار را ده بو یک دو سه چار اگه چار را ده بو ده بی دو دو کرتیان که پرتیان که دو دو ور مانگن
ئایا هیچ هابەشەی لە نێوان ئەو دوێ نەخێر بینوسەوە. ئایا هابەشەی لە نێوان ئەو دوێ بەڵێ سالب هەیە ئێکسەیە وەری دەگرم سال بم وەرگرت دەفتە مووجب. سال بە دووەرگرت دەفتە مووجب. ئێکسەکرد لێستان دیە ئەکسان دوو دەمێنێ. ئێکسەکە دووەرگرتە سەکە دەمێنێ. ئێدە باشە دەبی ئەو دوکانێ وەکو یەک مەرجە دەبێت لە وەکو یەک بن. ئەگەر ئەو دووەکو یەک بن ئێ هابەش وەریانگررە کابش دووەرگرت ئەوە دووەرگرتی هەمووی ڕشکەوە. چند مایتەوە؟ یەک لە پێشی. ئەوە یەک. ئەوە یەک کەم ڕەشیکەوە چ دەمێنێتەوە؟ ئێکرد هاو بەشەکەی ینی دابژانی ڕەشێکەوەتەوە ڕۆژ کەواتە ئەوەمان لە بۆ دەرچوە یان ئەوە یەکسانە بەسفەڵ یان ئەوە یەکسانە بەسفەڵ. ئێکسی بنە لایەکەیتر دەبتە چەند؟ یەک. ئەدی ئەوەی چلێ بکەین ئەدی نەمان بۆ یەکسان ناوی بەسفەڵ ئێکس تواند و کۆ ژمارە ئێکس توانی جووت. کۆ ژمارە چی مووجەب بەی شێک یەکسان نیە بەسفەر هەردەم مووجەبە و گەورە دەبی کەواتە یەکسان ناوی بەسفەر ئەوە فرامۆش دەکرێت فڕە دەدرێ تەنەچە دەمێنێتەوە یەک کەواتە چەند بەهای ئەکسمانەیە یەک بەهای ئێکس هەیە کەواتە چەند یەکتر بڕینمانەیە یەک تەمەشای توانی سێ بوو یەکیش بوو جاریواایە تواندووە لەوانێ هەنەی بی وەکو یەکستان و کۆ ژمارە ئاگدار بە بە پلە قسەی لەگەڵ مەکە بەتوان قسەی مەکە وەرە نەخشەکە ئێکسانکە ئێکسەکان بدۆزەوە چەند ئێکسەتە بۆ ئەوەندە یەکتر بڕێنەمان هەیە دوو پرسیاری دیمان هەیە ئەو دوو پرسیارە هەم ئیناو کتێبە و وزاری شاتیتەوە 2023 خولی دوو چووکە تەڵەبەکان وە تێدەگەن چەند ژمارەکانی ئێرە گەورە بن دائیمەن وا تێدەگە گرانترە مەرز نیە گرانتر بێ بەڵام لێرە تەمەشایکەن کە هاتیتەوە ئکسای تێکەڵە دەتوانی وا لە ناوانە دروست بکەیت بینە دەرەوە دەستوانانی لێ گەڕێی پاسەدانی بکەیت پاسەدانی وی کو دەبێ نابی بڵێ ئکسێدانم وای دەرچێ ئەتوو وەرە ئکسەکە وایەکەی پێکەوەدا بنێ دەبیلایەکەی تر دەربچی یانی دەی پاسەدانی بکە ئەوەی پێدانە پاسەدان ئەوجە ئەگەر بێت تۆ تەماشاکە لێرە پێدابێن وەرە یەکی دانێ وەرە یەکی لێرەشدانێ ئەگە لێرە دابنێ یەکەکە لە جێکسی یەکە لە جێکسی جێدلێمە یەکەکە لە جێکسی کەم چار وایەکە چارەکە لە جیاتی وای ئێکسەکە ئەوەش وایەکە ئێکسەکە یەکی دانێ وایەکە چاری دانێ ئەوە دەکاتن سێ تا جاران تا دەکاتن شازدە سێ کەم شازدەەوە هەشتە سالب دەرنەچی نابی سالب سێزدە سێ کەم شازدە سالب سێزدە نابی یعنی دامانە هەشتەکە دەرنەچوو کەواتە پاسەدانی وی نەکرد با پاسەدانی وی بکا یەک کۆ چار بکا پێست پاسەدانی هەردوو نەخشەکەی دەبی بکا کەواتە وەڵامی یەکەممان ڕۆی بابن لە دی پێداهاتن بابینە سیەکەی وەرە چاری لێرەدانن چار لە جێکسی چار چار لە جێکسی کەم ئەوە چار یەک لە جێی وای یەک لە جێی وای ئەها یەک لە جێی وای سێ جاران چار دوازدە چار جاران یەک چار دوازدە کەم چار هەشت ئێرە مەرگ لایەکەیتە دەرچوو بەڵێ بابینە دووەمیان بزانین پاسەدانی دووەمیش دەکە یان نا وەرە ئێکسەکەی بە چار دابنێ وایەکەش بە یەک دابنێ دەبی پێنج دەربچی کەواتە هەردووچی پاسەدان کرد کەواتە سی دەبیتە وەڵامی ڕاست پرسیار هەیە پاسەدان ناکە پاسەدان ناکە پاسەدان ناکە هیچیان پاسەدان ناکە بۆ نمونە وەکو پرسیاری پێداچوونەوەی باش ئەو دوو نەخشەیە یەکتری نابڕن ئێ باشە ئەگەر بڵێن لە چی یەکتری دەبڕن پاسەدان ناکە پاسەدان ناکە پاسەدان ناکە یەکتری نابڕن هەردووچیان وەربگرە ئەوەش وەربگرە ئەوەش وەربگرە هەردوو نەخشەکەی وەربگرە تەماشا دەکەن پاسەدان ناکە کەواتە ئەگەر بێت و هەڵبژاردنەکان پاسەدانی هەردوو نەخشەکەی نەکە دەبی بڵێ یەکتری نابڕن جگە لەمانە هیچ کام لەمانەی پێش و نییە کامەی دابوو ئەوە دەبیتە وەڵامی ڕاستووکە هیچیان پاسەدانی ناکەن وەڵامی ڕاستی دەبیتە دیەکە ئەگەر بینە سەر پرسیاری تر پرسیاری تر بۆ نمونە شردنی هەرداوە یەکتر بڕێن بکە جاریوە نەزانراوی تێدا نەگۆڕی تێدا بدۆزینەوە وەکو ئەو پرسیاری 2022 خولی یەکەمە
دەڵێ بەهای ئەی بدۆزەوە ئەی یعنی ئەیەکە چەندە ئەگەر ڕوونکردنەوەی ئەو نەخشەیە لەگەڵ ئەو نەخشەیە ئێفەکە و جیەکە یەکتری ببڕن لە دووی لەبەر ئەوەی لە دوو یەکتری دەبڕن ئێکسەکە دووە وەرە دووی لێرە دابنێ لە جێی ئێکسێ هەر کاتەکە دادنێەوە ئێکسە لە جێی ئێکسی دادنە وەرە لە ئێفەکەی دابنێ وەرە ئەو جارێ لە جیەکەی دابنێ دەی ئەو دوای لە جی دانێ ئەو دوای لە جی دانێ دوی لە ئێکسەکەی دادنەمەهە دوی لە جێی ئێکسەکەی دادنەم ئەوانە ئێستا تەمەشای دەکەم تەنها نادیار چیە ئەیەکە بە ئاسانی دەدۆزێتەوە تەمەشای لە پرسیارەکەی ئاما هەیتمان ئەی نادیار کەواتە وەرە ئەیەکەی بدۆزەوە دەبە ئەیەکەی بدۆزینەوە یاڵە تا جاران دوو دەکاتچەند هەشت کۆ ئەی دوو توان سێ دوو جاران دوو جاران دوو هەشت ئەوە هەشت ئەی ئەوە دەکاتە چار دوو جاران چەند ئەوەش کامیان وەرە نەگۆڕ نەزانرا و لایکی دانێ ئەوە ئەیە هەشت ئەی بینە ئەو دیوی ئەوە ئەیە ئەوە هەشت ئەی دەستە و دوی سالب هەشت ئەی چار کەم یەک سێ چار کەم یەک سێ ئەو موجە بەشتە بابستە لایەکەی تر موزە بەشت بۆ سالب هەشت ئەی سالب هەشت ئەی ئەی کەم هەشت ئەی کێ دەکات چەند سالب هەفت ئەی یعنی یەکت هەیە کەم هەشتی دەکەی یەک کەم هەشت دەکە سالب هەفت یەکسانە سێ کەم هەشت سالب پێنج باشە چمان دەوێ ئەی کەواتە دەبیتە سالب پێنج هەردوو لای دەبی چ لێ بکەم دابەشی سالب هەفتەی بکەم ئەیەکە چەند دەردەچێ ئەیەکە دەبتە سالب پێنج لە سالب هەفت سالب سالب دەڕوان ئێستا لای دەبین لێرە دەبیتە پێنج لە سەر هەفت کەواتە وەڵامی ڕاست دیە ئاگەر لێبی لێرە نەزانرا و داواکرا و چییە ئەیەکەیە کەواتە ئەو ئێکسە دووە لە جیاتی دانێ پاشان ئێکسانی بکە لۆ ئێکسانمان کرد چونکە یەکترێ دەبڕن یەکتر بڕینیە هەر کاتە یەکتر بنێم بێ یعنی یەکسان کردنن